يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. مسلمانانی بەڕێز و خۆشەویست، لە چوار وتاری پێشوودا باسی فەزڵ و گەورەی زیکری خوامان کرد، باسی هەندێک لە فەزڵەکانی زیکری خوامان کرد، باسی هەندێک لەو زیکرانەمان کرد کە ئەجر و پاداشتێکی گەورەی هەیە بۆ ئینسانی ئیماندار لە دنیا و لە قیامەتە ئەگەر ئەو زیکرە پیرۆزانە بکات. ئەمڕۆژ بە یارمەتی خوای پەروەردگار باسی گەورەترین زیکر دەکەین. ئایا گەورەترین زیکر چ زیکرێکە؟ گەورەترین زیکرێک کە ئینسانی ئیماندار و موسڵمان بیکات قورئانە، قورئان خوێندنە، چونکە قورئانی پیرۆز فەرمایشتی خوای پەروەردگارە، وتەی پیرۆزی خوای پەروەردگارە. گەورەترین زیکرێک کە ئینسان بیەوێ بیکات قورئان خوێندنە. بەڵام قورئان خوێندن بە جۆرێک کە خوای پەروەردگار داوای کردووە. کۆمەڵگای ئێمە و هەموو کۆمەڵگای موسڵمانان بەگشتی قورئانمان وەلا ناوە، قورئانمان وا لێ کردووە کردەوەی پێ ناکەین. ئایا خوای پەروەردگار قورئانی دابەزاندووە بۆ ئەوەی موسڵمانان بیکەن ناو پەڕۆیەکی سەوزە و بیخەنە شوێنێکی بەرزەوە داینێن؟ نەخێر. ئایا خوای پەروەردگار قورئانی دابەزاندووە بۆ ئادەمیزاد بۆ ئەوەی ماچی بکات؟ نەخێر. ئایا قورئانی پیرۆز دابەزیوە بۆ ئەوەی لەقەت دیوارەکان هەڵواسرێ؟ نەخێر. ئایا قورئانی پیرۆز بۆ ئەوە هاتووە قورئان فرۆشەکان و خائینەکان لە تەعزیەدا بیخوێنن؟ نەخێر. قورئانی پیرۆز بۆ ئەوە نەهاتووە. قورئانی پیرۆز بۆ ئەوە نەهاتووە لە ژوورسەری منداڵ و ئافرەتی زەیسان دابنرێت. ئەمە حکمت نییە لە دابەزینی قورئاندا، حکمت ئەوە نییە لە دابەزینی قورئاندا. قورئان بۆ ئەوە نەهاتووە بە سیارەوە هەڵواسرێت، بەقەد ماڵەوە هەڵواسرێت. قورئان بۆ ئەوە نەهاتووە بکرێتە کاشیەوە لەقەت دیوار و لە ماڵ خەڵکی دابردێ و دوای چەند ساڵێ بدرێتە بەر چەکوش چونکە کابرا دەوێت کاشەکەی بگۆڕێت. ئەمە هەمووی هیچی پەیوەندی بەو حکمەتەوە نییە کە قورئانی پیرۆزی بۆ دابەزیوە. قورئانی پیرۆز بۆ ناو دڵ دابەزیوە. بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم. خوا گەورە دەفەرمێ قورئانی پیرۆز کۆمەڵە ئاەتێکی ڕوون و ئاشکرایە لەناو سینگ و دڵی خاوەن عیلمەکانایە. ئەو کەسەی قورئان لە سینگ و دڵیا بێ خاوەنی عیلمە، ئەهلی عیلمە. خوا گەورە دەفەرمێت چونکە قورئان لە سینگی خاوەن عیلمەکانایە. ئەو کەسەی پێت خۆشە خاوەنی عیلم بیت، ئەهلی عیلم بیت، قورئان بخوێنە. کۆمەڵگای ئێمە و هەموو کۆمەڵگاکان قورئانمان ئیهمال کردووە، فەرامۆشمان کردووە، چ خوێندنەوەی چ کردەوە پێکردنی. مانگی ڕەمەزان هەمومان بێعەیبین، قورئانەکە بە دەستمانەوەی لە کۆشمانایە و لە باوشمانایە. قورئانەکە دەخوێنین، بەڵام دوای مانگی ڕەمەزان و 11 مانگەکەی تر ئاگامان لە قورئان نییە. قورئانمان لەبیر چۆتەوە. یعنی هەر کەسێک لە ئێمە بە خۆیدا بچێتەوە. ئایا ئەو کەسەمان 10 ساڵە قورئان دەزانێ توانیوێتی 10 جوزە قورئان لەبەر بکات؟ واللهی ڕۆژی وشەیەکی بەرەکەوێ لەو باوەڕەدا. والله بە چوار پێنج ڕۆژیش ئاەتێکت بەر ناکەوێت کە جوزێ قورئان لەبەرکە لە ساڵێکە.
ئێمە قورئانمان ئیهمال کردووە بۆیە خوای پەروەردگار دەیەها بەڵاو موسیبەتی بەسەر ئێمەدا باراندووە چونکە ئێمە لە زیکری خوا غافڵ بووینە لە گەورەترین زیکری خوا کە قورئان خوێندنە غافڵ و بێئاگاین زۆرێک لە پیاوچاکان و سەلەفی ساڵحی ئەم ئومەتە ڕەحمەتی خوایان لێبێ لە دوای مردنیان بینراون لە خەودا لە زانانی تابعین و دوای تابعین پیان وتراوە چی شتێک بۆ ئێوە باش بۆ کە بینیتان بێت لە دوای مردنتان زۆر سود و قازانجی بە ئێوە گەیاندە بێت فەرمیان عەلەیکم بالقورئان دەستگن بە قورئانەوە ئاگاتان لە قورئان بێت قورئانتان لەبیر نەچێتەوە قورئان لەبیر نەکەن بەڵام ئێمە چونکە لەبیرمان کردووە دەیەها بەڵاو موسیبەت ڕوومانی تێکردووە لە 1000 نەفەرە 4 نەفەر نابینی دڵی مرتاح و خۆش بێ چونکە لە زیکری خوا لە قورئان خوێندن بێئاگا بووین ئەوە سەبەبەکەیە گوناه و تاوان لەولاوە بۆستێ قورئان خوێندن و زیکری خوا نەماوە قورئانی پیرۆز بۆ ئەوە دانەبەزیوە پارە و پولی پێ پەیدا بکرێت مسلمانان هەتا کەی خۆتان یەکلا ناکەنەوە هەتا کەی پارە ئەکەن بە قورگ و دەستی قورئان فرۆشەکان ئەوانە دڵسۆزی ئێوە نین ئەوانە دڵسۆزی ئەم میلەتە نین ئەوانە دڵسۆزی خەڵکی و مردووەکەیش نین وەڵڵاهی 1 ملیۆنێ ختمەی قورئان بکە ئەو قورئان فرۆشە لە تەعزیەدا 1 پیتێک خێری ئەو مردووە دەستی ناکەوێت چونکە قورئان پارە و پولی پێ پەیدا ناکرێت دەبا ئێمەش هەمومان وەسیەتێ بکەین با کاتێ مردین قورئان فرۆش ئیسفادەمان لێ نەکە با شەیتان ئیسفادەمان لێ نەکات با هەر کەسە لە ئێمە وەسیەت کە من وەسیەتەکەم بۆ هەمووتان مردیشم هەر کاتێ لەسەر جەنازەکەم لە قەبرستان بڵێن وەسیەتی کردووە تەعزیە بۆ دانەنرێت وەسیەتم بۆ هەموو کەسێکیش کردووە کە بیناسم تەعزیەم بۆ دانەنرێ با دینەکەی خوا تەطبیق بکەین با دژایەتی سونەتی پێغەمبەری خوا نەکەین صلی الله علیه وسلم کێ لە ئێمە لە پێغەمبەری خوا بەڕێسترە صلی الله علیه وسلم تەعزیە بۆ دانرا بۆ لە تۆ دەست پێ نەکات با لە تۆ دەست پێ بکات با ئەو سونەتە لەناو خەڵکیان زیندوو بکرێتەوە کە خەڵکی تەعزیەت بۆی دانەنرێت چونکە سونەتەکە ئەوەیە کە تەعزیە بۆ خەڵکی دانەنرێت با ئەو بیدعەیە بمرێنین کە لەناو خەڵکیە بۆتە دین و خواپەرستی وەڵڵاهی زۆربەی مسلمانان ئەوەندە دەچن بۆ تەعزیە وەڵڵاهی بۆ نوێژی جەماعەت ڕوبعێکیەوە ئازانین دەچێ گوناهی گەورە چەند گوناهی گەورە ئەنجامەدا و لەلاوە دێتەوە قورئانی پیرۆز بۆ دانەبەزیوە پارە و پولی پێ پەیدا بکرێ و قورئانی پیرۆز زۆر لەوە بەڕێسترە ئافرەتێکی زەیسان کە حرامە نوێژ بکە و ڕۆژوو بگرێ لە دیارسەری دابنرێت لە دیارسەری مناڵەکەی دابنرێت ئەمە حکمت نییە لە قورئان دابەزینە پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم دەفەرمێ لە حەدیثێکی صحیحدا کە لە صحیح تەرغیبدا هاتووە بە ژمارە 1416 دەفەرمێت من قرأ حرفا من كتاب الله فله به حسنة هەر کەسێک 1 پیتێک لە قورئان بخوێنێتەوە ئەمە فەزلی قورئانە 1 پیتێک قورئان بخوێنەوە 1 حرفی قورئان بخوێنیتەوە فله به حسنة والحسنة بعشر أمثالها خێریش 1 بەدەیە پێغەمبەری خۆشەویست دەفەرمێ صلی الله عليه وسلم لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف أفرمي من ناڵێم ألف لام ميم 1 پیتێکە بەڵکو ئەلیف پیتێکە لام پیتێکە میم پیتێکە کەواتە هەر کاتێ تۆ ئەلیف لام میم 30 خێرە دەست ئەکەوێ ئەمە فەزلی قورئانی پیرۆزە هەمومان دەزانین قورئانی پیرۆز ئەوە خێرەکەیەتی بەڵام چەندێکمان کردەوە بەم حەدیثەی پێغەمبەری خوا دەکەین صلی الله علیه وسلم چەندێکمان ڕۆژی 2-3 جوزە قورئانە خوێنین ئەوانەی کە قورئان دەزانین ئەوانەشی کە قورئان نازانن خۆ دەتوانن سوورەتی ئیخلاص قل هو الله احد بخوێنەوە بە 3 دانە خێری ختمەی قورئانە دەسەکەوێت مەڵێ قورئان نازانم مادەم سوورەتی ئیخلاص دەزانی 3 جار ئەو سوورەتە پیرۆزە بخوێنە با خێری ختمەی قورئانە دەستکەوێ 6 جار بیخوێنە با خێری 2 ختمە دەستکەوێ بەڵام ئێمە ئیمانمان ضعیف بووە لەبەر ئەوە تەماشا دەکەی دڵەکانمان ڕق بووە تۆ بە هەموو پیتێک لە پیتەکانی قورئانی پیرۆز کە دەیخوێنیتەوە 10 خێرە دەست ئەکەوێ ئەگە جوزێ قورئان بخوێنیتەوە هەزارەها چاکە دەست ئەکەوێ بۆ لە دەست خۆتی ئەدەی بۆ مانگی ڕەمەزان ئەهلی قورئانی 11 مانگەکەی تریش ئەهلی دنیای ئەهلی نەفسی بە دوای نەفسەوە ڕائەکەی
ئێمە نەفسەکانمان زۆر خراپە. ئینە نەفسە لەئەمارەة بالسوء إلا ما رحم ربي. نفسی هەمومان وەکو ئیمامی یوسف پێغەمبەر دەفەرمێ سەلامی خوای لەسەر بێ، نەفس ئەمر بە خراپە دەکات، زۆر ئەمر دەکات بە خراپە، زۆر فەرمان دەکات بە خراپە، ئیلا مەگەر کەسێ خوا ڕەحمی لێ کرد بێت. نفسی هەمومان پیسە، نفسی هەمومان خراپە، پێویستە نەفسەکەت بکوژی. مسلمانان دواکەوتونە لە قورئان، دواکەوتونە لە حەدیسی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. چەندێکمان بوخاری مسلیمان لەبەرە کەواتە ئێمە زۆر ئیهمالین، زۆر خەمساردین، داوا ئەکەین لە خوای پەروەردگار لەسەر ئەم ئیمان زەعیف و خراپی نەمان مرێنێت. تۆ بە هەموو پێیتێک دەخێری دەست دەکەوێت ئەمە فەزلی ذیکری خوایە، ئەمە فەزلی قورئانە. لە حەدیسێکی صەحیحدا کە لە صەحیح تەرغیبدا هاتووە بە ژمارە 1425 مامەسا و پێشەوای خۆشەویستی ئێمە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت یەجیء صاحب القورآن یوم القیامة. ئەو کەسەی کە قورئانی لەبەر بووە، ئەو کەسەی صاحبی قورئان بوو، واتە بەردەوام خزمەتی قورئانە، بۆ قورئانی خوێناوە. صاحب القورآن بە دەرەجەیەک ئەو کەسە دەکرێتە قورئانی لەبەرە، و دووەمیش ئەو کەسەی زۆر لەگەڵ قورئانە ئاشنا بوو، قورئانی زۆر خوێناوە. ئەو کەسێک کە ئەهلی قورئان بوو بێت لە ڕۆژی قیامەتا دێت، بەڵام چۆن دێت؟ ئەهلی قورئان بووە، ئەهلی ڕەمەزان نەبووە، 12 مانگە خزمەتی قورئانی کردووە، لە خزمەتی قورئانی پیرۆزا بووە. فيقول القرآن يا رب حله فيلبس تاج الكرامة. سبحان الله. لروجي قيامتها إنسانك ديت قرآني لبربوة، يا أهلي قرآن بو قرآن خين بو قرآن خين، مثلا قرآن خين تعزينية أو دوراوانا نالين، قرآن خين بو واتا قرآني زور خيناوة. قرآني بيروز شفاعتك أتبتو بهمو بيتي دخير دستكوي ولا روجي قيامت شادي بصاحي محشر بو خزمتي خواي پروردگار، خواي پروردگار بجوري توربوا، خواي پروردگار هیچ کاتێک لەمۆ پێش ئاوها تووڕە نەبوو، لەمۆ لاش ئاوها تووڕە نابێت. دەڕۆن بۆ لای نوح پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت دەفەرمێ من ناتوانم شەفاعەت بکەم. دەڕۆن بۆ لای موسا سەلامی خوای پەروەردگاری لەسەر بێت، دەڕۆن بۆ لای عیسا پێغەمبەر صلی الله عليه وسلم. هیچ کەسێکیان ناتوان شەفاعەت بۆ خەڵکی بکەن، خەڵکی لە مەینەتی و ناخۆشی ڕزگار بکەن. هەتا دەڕۆن بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، ئەوش دەچێت سەجدە بۆ خوای پەروەردگار دەبات، خوای پەروەردگار محاسبەی خەڵکی بکات. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خوای پەروەردگار پێی دەفەرمێت سەرت بەرز کەرەوە، شەفاعەت بکە و با شەفاعەتت قبول کەم. ئەمجا خەڵکی محاسبەی دەکرێت. ئالەو ڕۆژەدا کە تۆ محاسبەت دەکرێت، قورئانی پیرۆز دێ بۆلات بۆ شەفاعەتکردنی تۆ، بۆ ئەی ڕزگارت کا لە ناخۆشیەکانی قیامەت. قورئانی پیرۆز دەفەرمێ ئەی پەروەردگارم، جل و بەرگ و پۆشاکی حەریر و جوان لەبەری ئەم ئینسانە بکە لە دنیادا منی خوێناوەتەوە. خوای گەورە ڕێز و حرمەت و جل و بەرگ و تاجی ڕێز و حرمەتی پێ بەخشێت. بەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ ثم يقول يا ربي زده فيلبس حلة الكرامة. خوایە گیان چەند داواکاریەکم لە تۆ هەیە بەم ئینسانەی ببەخشە. خوایە گیان تاجی ڕێز و حرمەت بکە بەسەری، پۆشاکی ڕێز و حرمەت بکە بەبەری ئەم ئینسانەدا، چونکە لە دنیادا خوایە گیان منی خوێناوە. با تەنها تاجێکی بەسەرەوە نەبێت کە تاجی کەرامەت و ڕێزە، پۆشاکێکیشی لەبەر بکە ئەی خوای پەروەردگار کە پۆشاکی ڕێز و حرمەت و کەرامەت بێ بۆ ئینسان. ثم يقول يا ربي ارض عنه فيرضى عنه. ئەمجا قورئانی پیرۆز دەفەرمێ خوایە گیان لەم بەندەی خۆت ڕازی بە، خوای گەورەش لێی ڕازی دەبێت. پێمان خۆشە لە ڕۆژی قیامەتە پۆشاک و تاجی ڕێز و حرمەت و کەرامەت بکرێ سەرمان. پێمان خۆشە خوا لێمان ڕازی بێ، دەبا قورئان بخوێنین، چونکە دڵنیا بە قورئانی پیرۆز شەفاعەتی قبوڵە و ڕەت ناکرێتەوە. دەفەرمێ خوایە گیان فڵان شتی ببەرە یەکسەر خوای پەروەردگار دەیداتێ، تاج بکە بەسەری، خوای گەورە دەی پێ دەبەخشێت. خوای گیان پۆشاکی ڕێز و حرمەت کە بەری ئەم ئینسانەدا پێی ببەخشە، خوای گەورە پێی دەبەخشێ. خوای گیان لە بەندەیە ڕازی بە، خوای گەورە لێی ڕازی دەبێت. قورئانی شەفاعەت بۆ هەموو کەسێ ناکە، قورئان شەفاعەت بۆ کەسێ دەکات لە دنیادا خوێنا بێتەوە. ئەمە فەزلی قورئانە، ئەمە فەزلی گەورەترین ذیکری خوایە کە تۆ لە ڕۆژی قیامەتە خوا لێت ڕازی ئەبێ. ئەوە خۆشی بەختەوەری لە ڕۆژی قیامەتە لە ساحەی مەحشەردا،
لە محاسبەدا تاجی ڕێز و حورمەت بەسەری تۆ ببینرێت. والله ئەوە سەربەرزیە، والله ئەوە سەرفرازیە. ئەگەر ئینسانێک خوای گەورە پێی بەخشێ پۆشاکی ڕێز و حرمەتت لەبەر بکرێ، خوای گەورە بفەرمی ئەوە لێت ڕازی بووم ئەی بەندەکەی خۆم. لەو ڕۆژەدا کە خوای پەروەردگار تووڕێ لە خەڵکی بە تۆ دەڵێ ئەگەر ئەهلی قورئان بووبێتی ئەوە بەندەکە من لە تۆ ڕازی بووم، من ڕەزامەندی خۆمم بە تۆ بەخشی. ئەوە سەربەرزیە و سەرفرازیە و لەوە سەربەرزی و سەرفرازتر نییە. ئەگەر ئینسانی بێ خوای گەورە لە خۆی ڕازیکە پێویستە قورئانی پیرۆز بخوێنێتەوە. بۆیە لە حەدیثێکی صحیحدا لە صحیح تەرغیبدا هاتووە بە ژمارە 1429 پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم لە ڕۆژی قیامەتە قورئان و ڕۆژوو شەفاعەتەکەن. قورئانی پیرۆز دەفەرمێ یا ربی منعته النوم بالليل فشفعني فيه فيشفعاني. قورئانی پیرۆز دەفەرمێ خوایە گیان لە دنیادا ئەم ئینسانە منی لە شەوە زۆر دەخوێنایەوە، بە جۆرێک زۆر جار خەوی لە خۆی حرام دەکرد منی دەخوێنایەوە. خوای پەروەردگار من بکە تکاکار و شەفاعەتکار بوو ئەم ئینسانە، ئەمجا خوای پەروەردگار تکایان قبول دەکا. هی ڕۆژوو هی قورئانی پیرۆزیش شەفاعەتەکەن بۆ ئینسان لە ڕۆژی قیامەتە، چونکە لە شەودا قورئانی خوێناوە. ئەگەر کەسێکمان لە شەوە قورئانی نەخوێنابێ ئەوە مەحرومە بۆ خۆی، ئەگەر بە خۆی بزانێ مەحروم بووە، چونکە لە ڕۆژی قیامەتە قورئانی پیرۆز نافەرمێ خوایە گیان لە شەودا لە شەو نوێژە منی ئەخوێنایەوە. ئەگەر ئەومان تیا نەبێ ئەو بزانە ئێمە زەرەرە گەورەمان کردووە. قورئان شەفاعەتمان بۆ ناکە لە ڕۆژی قیامەتە. قورئانی پیرۆز تەئسیراتی بەسەر دڵی ئینسانەکانەوە هەبووە، بەسەر دڵی سەلەفی ساڵحەوە هەبووە. بۆیە مامۆستا و پێشەوای خۆشەویستی ئێمە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دوعای دەکرد دەیفەرموو خوایە گیان ئەن تەجعل القورئان ڕەبیع قەلبی. خوایە گیان قورئانی پیرۆز بکەی بە بەهاری دڵەکەم. کێوا دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قورئانی پیرۆز بکەی بە بەهاری دڵم، چونکە بەهار زەوی سەوز دەکا و دەیژێنێتەوە، ڕووناکی دەکاتەوە، زەوی خۆش دەکات. خوایە گیان چۆن بە باران لە بەهاردا زەوی دەژێنیتەوە و سەوزی دەکەی، خوایە گیان دڵەکەی منیش بە قورئانی پیرۆز ئاوها بژێنەوە زیندوی بکەرەوە. ئەو دوعای پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. بۆ یەکێ پیاوچاکان ئیمامی ئەبوو هومام دەفەرمێ ڕەحمەتی خوای لێ بێ قلت لعيسى بن وردان ما غاية شهوتك من الدنيا. بەڵێ دەفەرمێ ئیمامی ئەبوو هومام ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ بە ئیمامی عیسای کوڕی وەردانم وتم ئەی عیسای کوڕی وەردان ڕەحمەتی خوای لێ بێ تو خوا لە دنیادا چی ئاواتێکت هەیە بێتە دی؟ ئاواتی ئێمە لە دنیادا کۆمەڵە شتێکە، سەلەفی ساڵحی ئێمەش کۆمەڵە شتێک لە دڵیانە هەبووە. ئەوان وەکو ئێمە دنیایان خۆش نەدەویست، ئەوان وەکو ئێمە دڵیان بە دنیاوە پەیوەست نەبوو، دڵیان بە شتێکی ترەوە پەیوەست بوو، دڵیان بە زیکری خواوە پەیوەست بوو. بەڵێ خوا چی ئاواتێکت هەیە لە دنیادا؟ ئەی عیسای کوڕی وەردان ئاواتت چییە لە دنیادا حەز ئەەکەی بێتە دی ئاواتەکەت؟ ئاواتەکەی چییە؟ فبكى ثم قال دەستی کرد بە گریان. بۆچی؟ لەبەرەوە ئاواتەکەی لە دنیادا نایەتە دی. دەستی کرد بە گریان، زۆر گریا. ئەمجا فەرمووی ئاواتی من لە دنیادا یەک شتێک، یەک ئاواتێکم هەیە خۆزگایە ئاواتەکەم بەهاتایەتە دی. ئەویش چییە؟ خوای پەروەردگار کارێکی وەهای بکردایە، سنگم شەق بکردایە، سنگم شەق بوایە، دڵی خۆمم دەربکردایە. فأنظر إلى قلبي ماذا صنع القرآن فيه. بەس تەماشایەکی دڵی خۆم بکردایە بزانم قورئان چی بەسەر دڵی منەوە تەئسیرێکی هەبووە، بزانم قورئان چی تەئسیرێکی لە دڵی من کردووە. ئەوە ئاواتی منە، بزانم قورئان دڵی منی ژیاندۆتە یا مراندوێتی. ئەگەر خوێنابێتەوە ژیاوە، ئەگەر نەتخوێنابێتەوە مردووە. ئەوە ئاواتی منە، خۆزگا دڵی خۆم ببینایە، بزانم کاریگەری قورئان بەسەر منەوە چۆن بۆ بەسەر دڵەکەمەوە، چونکە شوێنی قورئان دڵە. وكان عيسى إذا قرأ شهق حتى أقول الآن تخرج نفسه. سبحان الله. دەفەرمێ
ئەم ئیمامی عیسای کوڕی وەردانە ڕەحمەتی خوا لێبێ کاتێک قورئانی دەخوێنا زۆر جار بێهۆش دەکەوت، هاواری دەکرد لە کاتی قورئانەکەدا ئەمەندە تەئسیری لێ کرد واللهی دەموت ئێستا ڕۆحی دەرەچێت. ئەوە تەئسیراتی قورئانە بەسەر پیا و چاکانەوە. جوزێ قورئانە خوێنین دڵەکەمان هەڕەقە، جوزێ قورئانە خوێنین دوو فرمێت بە چاومانە نایەتە خوارەوە. ڕۆژێکیان لە دهۆک لە خزمەتی مامۆسایەکە دەرسمانە خوێنا تەفسیری قورئان، لە ئاخری سوورەتی ئیسراوە خوێنامان خوای گەورە دەفەرمی ئەو کەسە ئیماندارانە ئەو کەسانن کاتێک کە قورئانە خوێنن سەجدە ئەبەن و ئەگرین، سەجدەی تیلاوە دەبن و پاشان دەگرین. کاتێ سەجدەی تیلاوەمان برد مامۆساکە وتی ئێمە سەجدەمان برد بەس کوا گریان. خوای گەورە باسی ئیماندار دەکات سەجدە ئەبات و ئەشگری، ئێمە سەجدەکەمان برد بەڵام گریانەکەمان نییە کوا. ئەوە شەرمەزاریە بۆ ئێمە، ئەوە خەجاڵەتی ئەگەر بخۆمان بزانین. خۆزگای بنزانیایە قورئان چی تەئسیرێکی بەسەر دڵی منەوە هەبووە، بەسەر دڵەکەی منەوە هەبووە. قورئانی پیرۆز ئەوەندە گەورەیە بەڵام ئێمە چونکە لێی تێنەگەیشتوونە، چونکە بە پێی پێویست لە خزمەتیان نەبووینە، نازانین قورئانی پیرۆز چییە، نازانین گەورەترین زیکری خوا چییە. یا ڕەبی خوایە دڵەکانمان بە قورئان ڕووناکەیتەوە، ڕەحم و میهرەبانی خۆت بڕژێنی بەسەرماندا. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إمامي مالكي كردنا رحمة خوالي بدا فرمي يا حملة القرآن ماذا زرع القرآن في قلوبكم فإن القرآن ربيع المؤمنين كما أن الغيث ربيع الأرض. أمزانا قولي تابعين إمامي مالكي كردنا رحمة خوالي بدا فرمي أي أو كساني قرآن تان هلقرتوا، أي أو كساني قرآن تان لبرا. قورئانی پیرۆز چی کاریگەرێکی بەسەر دڵەکانی ئێوە هەبووە؟ چونکە قورئانی پیرۆز بەهاری دڵی ئیماندارە، دڵی ئاوەدان دەکاتەوە، دڵەکەی خۆش ئەکات، دڵەکەی مرتاحەکە، دڵەکەی لە خەم و خەفەت بە دوور ئەکا، هەروەکو چۆن باران بەویستی خوا بەهاری زەوی و زەوی دەژێنێتەوە ئاوەدانی دەکاتەوە، ئاوهاش قورئان دڵەکان ئاوەدان دەکاتەوە. دەی بیرکەینەوە بزانین قورئانی پیرۆز چی کاریگەرێکی بەسەر دڵی ئێمەوە هەبووە. ئەوەندە گەورە بێ قورئانی پیرۆز کە بە هەموو پیتێک دەخێرە دەستکەوێ. قورئانی پیرۆز ئەوەندە گەورە بێ لە ڕۆژی قیامەتە شەفاعەتت بۆ بکە، ببێتە هۆی بەختەوەری تۆ، ببێتە سەبەب و هۆکارێ بۆی خوای پەروەردگار پۆشاک و تاجی ڕێز و حورمەت کاتە بەری تۆ بکاتە سەری تۆ، ببێتە هۆکارێک بۆ ئەوەی خوا لێت ڕازی بێ. ئەمە فەزلی قورئانە، شەفاعەتت بۆ ئەکا لە ڕۆژی قیامەتە. ئەوەی قورئان شەفاعەتی بۆ بکە سەربەرزە. بۆیە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم والقورآن حجة لك أو عليك. قورئان یا دەبێتە بەڵگەی لە ڕۆژی قیامەتە، شەفاعەتت بۆ ئەکا و لە جەهەنەم ڕزگارت ئەکا بەویستی خوا، یا سەبەب و هۆکارێکە بۆی بتخاتە ناو جەهەنەمەوە. ئەگەر نەتخوێنابێتەوە فرامۆشت کردبێ واللهی پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم دەتخاتە ناو جەهەنەمەوە. ئەبێتە خەسمێک لە بەرامبەرتا لە ڕۆژی قیامەتە، ئەبێتە مدعیەک بەسەرتەوە و دەڵێ خوایە گیان ئەمە منی نەخوێناوەتەوە بیخە ناو جەهەنەمەوە. جا بزانە چۆن بۆ بەهەشتەکە دوعای قبوڵە، بۆ ڕەزامەندی خوا شەفاعەتی قبوڵە، واللهی بۆ ئاگرەکە شەفاعەتی قبوڵە. تکا ئەکا خوایە گیان فڵان کەس بخە ناو جەهەنەمەوە چونکە لە دنیادا منی نەخوێناوە. لەوانەیە کەسێ پرسیار بکە باشە من قورئان نازانم چی بکەم. خاڵۆ گیان، مامە گیان، قورئان نازانی دەتوانی بۆ خۆت سوورەتی ئیخلاس بخوێنی، قورئان نازانی مناڵەکەت فێر قورئان خوێندن بکە، مناڵەکەت با بچی بۆ شوێنێ قورئان بخوێنێ، فێری ئەوەی مەکە چۆن پارە پەیا بکات، جارێ فێری بکە چۆن دینەکەی بزانێت، قورئان چۆن بزانێت. لە حەدیثێکی صحیحدا کە لە صحیح تەرغیبدا هاتۆ بە ژمارە 1434 پێغەمبەری خۆشەویستمان دەفەرمێ صلی الله عليه وسلم من قرأ القرآن وتعلمه وعمل به. بۆ ئەو کەسانەی کە قورئان نازانن با گوێ لەم حەدیثە بکرن.
هەر کەسێک پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم هەر کەسێک قورئان بخوێنێت و فێری ببێ و خەڵکیش فێری قورئان خوێندن بکە و عەمیل به کردەوەشی پێ بکات ألبس والداه يوم القيامة تاجا من نور ئەو کەسەی قورئان بخوێنێتەوە کردەوەی پێ بکا و بە خەڵکیشی ڕابگەیەنێ مەبەستی ڕەزامەندی خوا بێ لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار تاجێک تاج کە جاران پاشاکان لەسەریان دەکرد بەڵام تاجی قیامەت تاجی سەربەرزی و سەرفرازیە جیاوازە هەزارەها پاشا هەبوو تاج بەسەریەوە بەڵام بەختەوەر نەبووە بەدبەخت و نەکبەت بووە بەڵام ئەو کەسەی تاج بکرێتە سەری لە ڕۆژی قیامەتە ئەوە بەختەوەرە سەربەرزە سەرفرازە ڕێزی لێگیراوە لەلایەنی پەروەردگاری ئاسمانەکان و زەویەوە قورئانی خوێناوە کردەوەی پێکردووە لە ڕۆژی قیامەتە وەکو پاداشتێک خوای گەورە تاجی ڕێز و حورمەت دەکاتە سەری دایک و باوکی ئەو خۆی باسی مەکە چی پاداشتێکی هەیە ئەو کوڕا ئەو کچەکە قورئان فێر بووە پاداشتەکەی زۆر گەورەیە بەڵام پاداشتەکەی تەنها بۆ خۆی نییە دایک و باوکیشی تاج دەکرێتە سەری دایکی و تاج دەکرێت سەر باوکیشی تاجی ڕێز و حورمەتی قیامەت بەڵام تاجەکە لە نورە ضوءه مثل ضوء الشمس پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم ئەوەندە جوانە ئەو تاجە ڕووناکی و نوری ئەو تاجە وەکو ڕووناکی خۆروایە لە ساحەی مەحشەرە باوک و دایک دەبینی تاجیان بەسەرەوەیە وەکو خۆر ئەدرەوشێتەوە ئەمە هۆکارەکەی چییە ويكسى والداه حلتان لا تقوم لهما الدنيا دایک و باوکیشی ئەو ئینسانە قورئان خوێنا کە قورئانی خوێناوە و کردەوەشی پێکردووە بە خەڵکیشی ڕاگەیاندووە فێری بووە دایک و باوکی تاج دەکرێتە سەریان دایک و باوکی دوو پۆشاک دەکرێتە بەریان دوو جلوبەرگ دەکرێتە بەریان هەموو دوورز و بە ئاسمانیشەوە بەقەد ئەو جلوبەرگە بەقەد ئەو پۆشاکە نرخ و ڕێزیان نییە واتە ئەو پۆشاکە کە لەبەری دایک و باوکێک دەکرێت قورئان خوێن بۆ مناڵەکەیان عەمەلیشی بە قورئانەکە کردووە کردەوەی پێکردووە لە تاجەکەی سەریان لە خۆر جوانتر و ڕووناکترە پۆشاکەکەی بەریان نرخەکەی سعرەکەی قیمەتەکەی ئەوەندە گریانە ئەوەندە گرانە ئاسمانەکان و زەوی و هەموو دنیا ئەگەر بفرۆشی ناتوانی ئەو پۆشاکەی پێ بکڕیت ئەمە لەبەری کێ دەکرێت لەبەری دایک و باوکی کەسێک دەکرێت قورئانی خوێنابێ ئەبێ ئەو کەسە کە قورئانی خوێناوە و کردەوەی پێکردووە ئەمە پاداشتی دایک و باوکێتی ئەبێ پاداشتەکەی خۆی چۆن بێ فيقال كاتك برسيار دكن فيقولان بما كسينا هذا فيقال بأخذ ولدكم القرآن أو باوكو دايكا برسيار دكن خواجان بهوي تشي وإيما أون در ريز مان لجيراوا تاجك مان لسرايا وكو خورد دروشيتوا بوشاكك مان لبردايا نرخكي لنرخي همو دنيا گرانتريشا بهوي تشي وأم أجر بعداشتا قورمان دسكتو إيما خواجان فيقال بأخذ ولدكم القرآن بيان دەوترێت لەبەر ئەوەی مناڵەکەتان قورئانی خوێناوە قورئانی لەبەر کردووە ئەمە پاداشتەکەیە جا ئەو کەسەی منداڵەکەی باش نییە با نەسیحەت و ئامۆژگاری بکە با مناڵەکەی قورئان بخوێنە کاتێک قورئانی خوێناوە هاتووی مزگەوتی کرد با باوکی ڕێی لێ نەگرێ با باوکی دژایەتی نەکا بە هەموو جۆرێک چونکە زۆرێک لە باوکەکان دژایەتی مناڵەکانی خۆیان نەکەن لەسەر نوێژ و عیبادەت دوو کوڕی هەیە یەکێکیان ڕوو لە خوا نییە نوێژ ناکە مەشروب بەخوا خراپە ئەکا بەدڕەوشتی ئەکا باوکی خۆشی ئەوێ ئەمە کەشیان ئەهلی مزگەوتە باوکی حەزی پێی نییە ئەوە لە تەقواوە نییە ئەوە خراپی باوک دەسەلمێنێت باوکێک ئەوەندە بێخێر بێ مناڵێکی خراپ و بێخێری خۆش بوێ مناڵێکی چاکیشی خۆش نەوێ تخوا چی خێرێک لەو باوکەدا هەیە وەڵا با دڵنیا بێ ئەو باوکە ئەگەر ئاوها بمرێت وەڵڵای لە ڕۆژی قیامەتە نە تاج دەکرێتە سەری و نە پۆشاکی ڕێز و حورمەت دەکرێتە بەری چونکە مناڵەکەی چاکە بەڵام خۆی هیچ تیا بەسەر نییە هیچ ناهێنێت کەواتە قورئانی پیرۆز بۆ ئەوە هاتۆ کاریگەری بەسەر دڵەکانمانەوە هەبێ بۆی ئیمامی مەیمونی کوڕی میهران کە زانایەکی گەوری تابعینە ڕەحمەتی خوا لێوێ دەفەرمێت قرأ عمر بن عبد العزيز ألهاكم التكاثر إمام عمر كوري عبد العزيز رحمة خوالي بي سورتي ألهاكم التكاثر خوينا
أو سورة بيروزي خوينا ألهاكم التكاثر أفرمي فبكى ثم قال حتى زرتم المقابر. إمام عمر كوري عبد العزيز خليفي إيمان داران كزانان بيران خليفي بينجم رحمتي خوالي به فرمي أو آياتي خوينا ألهاكم التكاثر يوم الصامان بهلاكتان أداو لذكر إخوات درتان أخاتوا ئاگاتان لە خۆتان نامێنێ حتى زرتم المقابر هەتا ئەو ڕۆژەی سەردانی قەبرستان ئەکەن و ئەمرن. ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز دەستی کرد بە گریان ڕەحمەتی خوای لێ بێ چونکە قورئان تەئسیراتی بەسەر دڵەکەی وهەیە، دڵەکەی بە قورئان تەحەمل ناکات. فەرمووی ما ئەڕە المەقابر إلا زیارە، من وا ئەزانم مەبەست بە سەردانی ئەو سەردانیە کە ئینسان دەمرێت ولا بد لمن يزورها أن يرجع إلى الجنة أو إلى النار. قماني تيدانية هر كسي بروا بو قبرسانو بمريت قماني تيدانية يا بو بهشت مصير وسرنجامك يا بو جهنم. قرآني بيروس أو تأثير ليان كدو چندها تابعين و پیاوچاک هبو هتا بياني يك آياتان خويناوتوا دووبارەیان کردو و سێبارە و سەدبارەیان کردو گریاون. پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم هەتا بەیانی یەک ئاەتی خوێنایەوە إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. خۆشەویستی خوا صلی الله عليه وسلم هەتا بەیانی ئەو ئاەتی خوێناوەتەوە و گریاوە، نەیتوانێ ئاەتی تر بخوێنێتەوە. قورئانی پیرۆز بۆی ئیهمالمان کردووە چونکە لەناو دڵمانە جێگیر نەبوو بە تەواوەتی. ئەگینا وەڵڵاهی ئەگەر قورئانی پیرۆز کە گەورەترین زیکرە لە دڵمانە جێگیر ببێ هەموو ڕۆژێت 4-5 جوز قورئان خوێنین. بەڵام با بە خۆمان دابچینەوە ئاگامان لە خۆمان بێت ئەوە زیکری خوایە. قورئان گەورەترین زیکرە، با لە بیرمان نەچێ و بەردەوام لە یادمان بێ، با بەردەوام قورئانی پیرۆز لەسەر زمانمان بێ و ڕۆژانە بیخوێنینەوە، مەنهەج و بەرنامەیە بۆ خۆمان دابنین قورئانی تیا بخوێنین ڕۆژانە. هر ڕۆژێ قورئانمان نەخوێنە ئەوە بزانە زەرەرێ گەورەمان کردووە چونکە لە زیکری خوا غافڵ بووینە. با قورئان لە ڕۆژی قیامەتە شەفاعەتمان بۆ بکات. مناڵەکانتان با فێری قورئان بێت، فێری زیکری خوا بێ، فێری عیبادەت و خواپەرستی بێ، بەڵکو خوا لە دنیا و قیامەت سەرمان بەرزکە. مناڵەکەتان فێری قورئان لەبەرکردن کەن بەڵکو خوای پەروەردگار ئەو تاج و ئەو پۆشاکە بەڕێزەمان پێ ببەخشێت. ئەو فەزڵی قورئانە، هەزارەها فەزڵی ترێکە ناتوانین ئێستا باسی کەین. بەڵام ئینسانی عاقڵ و تێگەشتوو یەک ئیشارەت و ئاماژەیەکی بەسە، مادەم قورئان دەتخاتە بەهەشت و بەویستی خوا شەفاعەتت بۆ بکە بەسە، بەس شەفاعەتت بۆ بکە هیچ فەزڵێکی تریشی نەزانی بەسە، چونکە شەفاعەت واتە بۆ بەهەشت. شەفاعەت یعنی سەربەرزی، شەفاعەت یعنی براوەیی. قورئان شەفاعەتت بۆ بکە. ئەوەندەی ئەو کەسەشی قورئان نازانی، ئەوەندەی کە دەیزانی ئەو سورەتێک کە لەبەرتە الحەمدوللایە قل هو الله أحد، هەر سورەتێکە لەبەرتە بیخوێنە بەردەوام. قورئان و فاتحە کە گەورەترین سورەت لە قورئانە فاتحایە، بەڵام قورئان فاتحە بۆ تەعزیە نەهاتووە. لە تەعزیە بیخوێنی یەک خێرە دەست ناکەوێ، گوناهباری شەبی چونکە کارێکت کردووە لە دینی خوادا جێی نابێتەوە. دەبا ئینشاءڵڵا هەمومان وەسیەت بکەین بڵێن مردین مناڵەکان، خزمەکان، کەس و کارەکان مردین تەعزیەمان بۆ دامەنێن، با قورئان فرۆشەکانی ئیسفادەمان لێ نەکەن، با زیندووکردنەوەی سونەتەکانی پێغەمبەری خوا بین صلی الله علیه وسلم. مادەم خۆشەویستی خوا صلی الله علیه وسلم سەحابە تابعین تەعزیەیان بۆ دانەنراوە، حەدم چییە بەرامبەری ئەوان دەبمەوە؟ کەواتە من شایستەی ئەوە نیم تەعزیەم بۆ دابنێت، چونکە مادەم ئەوان دانەناوە منی شایستە نیم، نابێ بڵێ من ئەوان بەڕێزترم بەنا بەخوای گەورە. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. يا ربي خوايا بقرآني بيروز دلكان من رناكي توا، يا ربي خوايا وما لبكي لشول الرشدة فرمايش تجوانا كاني تو بخيرينوا، يا ربي خوايا تأثيراتي بس دلكان ما نوهبه، يا ربي خوايا لرشدي قيامته لو كسانا من بقيري قرآني بيروز شفاعت من بوبكاد، يا ربي خوايا خسارة من دي دنيا وقيامة من نكي، شفاي نخوش كان من بدي، شفاي دل نخوش ورقة كان من بدي، خوايا يندل كان من قورئانی پیرۆز نەرم بکە هەر وەکو چۆن دڵی پیاوچاکانت نەرم کردو بۆ بەرامبەر قورئانی پیرۆز. یا ڕەبی خوایە بەم دڵ ڕقی و ئیمان زەعیفیەوە نەمان مرێنی، ئیمان و تەقوامان زیادکەی، خوایەگیان ترس و خەوفی خۆت بخەیتە ناو دڵەکانمانەوە، دڵەکانمان خوایەگیان ئاوەدان کەیتەوە بە ترس و خەوفی خۆت. آمین آمین آمین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم واستغفروه إنه هو الغفور الرحيم.